خۆشەویستان جارێ دەمەوێت بتان بڵێم پێتان ڕاگەیەنم ئەجر و پاداشتی ئەو کەسەی هەڵدەستێ بە شوشتنی مردوو چ ئەجرێکی هەیە بۆ ئەوەی بە باشتر گوێ بگرن. پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ من غسل ميتا فكتم عليه غفر الله له 40 مرة. هەر کەسێک مردوویەکی مسلمان بشوات و ئەوەی بەسەر جەستەوەیەتی بیشارێتەوە و بە کەسی نەڵێت یعنی جەستەی ئاوای لێ هاتووە ئاوای بەسەر هاتووە ششتنی و پاراستنی نهێنیەکانی خوای تەعالا 40 جار لێی خۆش دەبێت لەو کەسەی کە مردوو دەشوات 40 جار. ومن كفن ميتا كساه الله من سندس واستبرق الجنة. أي كسيك كفنكي بكات خوای تەعالا لە پاداشتی ئەوە لە سندوس و ئیستەبرق کە باشترین جۆری حەریری بەهەشتن. دەفەرمێت سندوس تەنکەکەیانە چۆن دەڵێ جلی و هاوین و جستان سندوسەکە تەنکێکە حەریرێکی تەنک و ئیستەبرقیش حەریرێکی ئەستور. خوای تەعالا لەم دوو پۆشاکە جوانی بەهەشت پێی دەبەخشێ لە بەهەشتا واتە بەهەشتیت و ئەم دوو جلەشت بۆ خۆت مسۆگەر کردووە لەبەر ئەوەی جلی مردوویەک دابین دەکەیت و دەکەیتە بەری کە کفنەکەیەتی.